حکومەتی هەرێمی کوردستان و سەرۆکەکەی پێچەوانەی ئەو بەڵێنانەی لە بانگەشەی هەڵبژاردن بە هاوڵاتیانیاندا لە دروستکردنی کوردستانێکی بەهێز لە دوایین پەیامەکەی نائومێدیەکی زۆری بە هاوڵاتیان بەخشی و خۆی لە زۆرێک لە قەیرانەکان بێبەری کرد و دەڵێ تەنها یەک مووچەمان نەداوە. دواجار حوکمڕانییەک دوای 29 ساڵ بەرەو سی ساڵی هەنگاو ئەنێت نەتوانی نەختینەیەک نەختینەیەک داهاتێک پاشەکەوتێک لەو لەو بڕە پارەیە کە بۆی هاتووە گل بداتەوە شایستەی ئەوە نییە سەرۆک حکومەتێک بێت بە پێکەنینەوە بە خەندەوە لێدوان بدا دواجار پێ ئەوەی پەیامی سەرۆکی حکومەت تێیدا بوو جگە لە پیرۆزبایی هیچی نوێی تێدا نەبوو. بەڵکو هەمان قسەکانی 29 ساڵی ڕابردوو دووبارە کراوە بەبێ ئەوەی خۆی بەرپرسیارەتی هەڵبگرێ و تەنانەت بەرپرسیارەتیش بخاتە سەر حیزبەکەی خۆی و هاوپەیمانەکانیشی بەڵکو وای پیشاندا کە خۆی هاتۆتە سەر وڵاتێک کە تازە ڕاپەڕین کرایە کە تازە دەست پێکرایە و دەست پێکیشە هەنگاویش ئەنێن بەرەو چاکسازی دواجار بشەی چاکسازی ئەوەندە سواوە ئەوەندە سواوە ئێستا لە چاکسازیەکەش ڕەت بووە بۆتە چاک بەڵایی بەسەر ئەو میللەتە. حکومەتێک تەمەنی 28 ساڵ بێت و خاوەنی داهاتی ژێرزەوی و سەرزەوی بێت، مایەی پرسیارە بڵێت خاوەنی هیچ ژێرخان و داهاتێک نین، ئەمە نیشانەی ئەوەیە بەرپرسەکانی هێندەی لە خەمی گیرفانی خۆیان بوونە لە خەمی هاوڵاتیانی نەبووە. خەڵک بەڕاستی تەقەبولی ئەوە ناکات چیتر شەش مانگ هەشت مانگ بە نیوە موچە بە چارێکە موچە کە نزیک وایە دیسان نیوە موچەش دەست پێ بکاتەوە بەڕاستی ئەمە وای لێ خوێندرێتەوە کە حکومەتی هەرێم ئیفلاسی کردووە با دان بە خۆیان دابنێن بەڕاستی با نەڵێن وڵاتانی تر ئیفلاس بووینە سەبەبیش کۆرۆنا نییە بەڕای من چونکە ئەو چەند مانگە کڕۆنا بووە ئەدی ساڵەکانی ڕابردوو ئەدی چەند ساڵانی ڕابردوو ئەدی خۆ کڕۆنا نەبووە کەواتە پاساو هێنانەوە لە بۆ شکستی دەوڵەتداری خۆیان و حکومڕانی کردنی خۆیان بەڕاستی شەکی بێ بنەمایە. بێگومان ئەم وتارەی شەوی ڕابردووش نائومێدی زۆر زیاتری خستە سەر نائومێدیەکان و هەروە قەیرانەکانی دیکە چونکە بێدەسەڵاتی یاخود بڵین بێ متمانەی لای خەڵک دروست دەکات و ئاکات کە خەڵک بیر لەوەی بکاتەوە دیارە ئەم حکومەتە توانای بەڕێکردن و یان بەڕێوەبردنی ئەم هەرێمەی لە ئەستۆدایە نەیتوانیوە بەسەر قەیرانەکانی ڕابردوو زاڵ بێت و هەروەها قەیران بۆ ئایندە دروست نەکات. بەردەوامی دروستکردنی قەیرانی دارایی و پێنەدانی مووچە لە کاتی خۆی بە فەرمانبەران لە هەرێمی کوردستان ناڕەزایەتی زۆری هاوڵاتیانی لێکەوتۆتەوە و بەردەوامی دۆخەکەش ناڕەزایەتی فراوانتر بەدوای خۆیدا دێنێت ئەمە لە کاتێکدایە وێڕای نزیکبوونەوە لە مانگی شەش تاوەکو ئێستا حکومەت تەنها مووچەی مانگی یەکی ساڵی نوێی دابەشکردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.